پەیامێک بۆ کۆمپانیاکان، ئەوانەی کە خاوەنکارن، تۆ ئەگەر بتەوێت کۆمپانیاکەت ئاستی بەرز بێتەوە، بە جوانی بە جلوبەرگی کارمەندەکانت پێش ناکەوێ، تەنها بە زیرەکی، بە لێهاتوویی، بە شەهادە و خوێندنی کارمەندەکانت کۆمپانیاکە دەچێت بەرەو پێش. ئەگەر تۆ تەنها لەسەر بنەمای جوانی تۆ بتەوێت کۆمپانیاکەت بەرەو پێشەوە بچێت، نەخێر بە هیچ شێوەیەک، بگرە کێشەت بۆ دروستە بێ، تووشی موشکیلە ئەبی، خەڵک ئیستیغلالەکەی و بگرە ئەو کاتەش لەگەڵ ڕێزم بۆ کچەکان، ئەو کچانەی کە ئەچن بۆ ئەوێ بۆ لەسەر بنەمای جوانی و جلوبەرگ و خۆ دەرخستنی جلوبەرگ تۆ کۆمپانیایەک دانیت، هەنێک کەسیش ڕووبەڕووی کۆمپانیاکەی تۆ بێتەوە یان ئەو دەزگای کە تۆ کاری تیاکەی، دڵنیا بە کەسی باش ڕوو لە تۆ ناکە. تەنها کەسێکی نەفس نزم، ئەوانەی کە لەگەڵ ڕێزم غەریزەیەکیان هەیە، ڕووبەڕووی کۆمپانیاکەی تۆ بێتەوە و تەنها بۆ نمایشکردن و سەرنجڕاکێشانی سەیرکردنی کارمەندەکانی یەت، بۆ نایە کە ئایا کاڵایەک لە تۆ بکڕێ یان شتێک تۆ ئیسفادە بکەی، نەخێر. بەڕای من نابێت بە هیچ شێوەیەک لەسەر جوانی و جلوبەرگ و خۆڕوتکردنەوە هیچ شتێک بەرەو پێش ناچێت.